السلام علیکم و رحمە اللە و بەرەکاته مامۆستای بەڕێز کوی ئومێدم وایە زۆر باش و سەلامەت بی یاڕەبی خوای گەورە سەلامەتت بکا مامۆستای بەڕێز سەبارەت بە گۆڕانکاری یعنی گۆڕانکاریەکان لە ژیانی مندا زۆر زۆر ڕوویدایە الحمدللە یعنی ماشاءاللە نە گۆڕانکاریەک نە دوو نە سێ لە هەموو ڕووەکانی ژیانیشەوە لە هەموو بابەتەکانی ژیانی من گۆڕانکاری ڕوویدایە لەوانە هەم فیزیکی، مێنتاڵی، هەم لە لایەنی ڕۆحیەوە، لە لایەنی ئیمانیەوە، یانی ما شاء اللە زۆر زۆر گۆڕانکاری لە ژیانی مەدا ڕوویدایە، زۆر زۆر بەرەو پێش چوینە، زۆر گۆڕانکاری ڕوویدایە لە ئاستی لە ئاستەکی باڵین ئەگەر مامناوەندیش نەبووبی لە ئاستەکی ئەتۆ بڵێ خراپ هاتینە ئاستەکی زۆر زۆر بەرز الحمدللە خوای گەورە لێمانی قبوڵ بکا ان شاء اللە. تا مامۆستا بە وتە بە نرخەکانی بەڕێزت و مامۆستا عەتا و مامۆستا ئاوات و مامۆستا سدیق و تەنانەت قسەی ئەندامەکانیش یعنی ماشاءاللە ئەو ستافە جوانە ئەو ئەکادیمیە جوانە ئاوات ئەکادیمی هەمووی کاملی ڕەحمەتە یعنی ماشاءاللە لە ئەندامەکان ڕابگرە هەتاوەکو ئەو مامۆستایانە و ئەو ستافەی کەوان لە ئەمەش نایان بینین هەمووی ماشاءاللە ڕەحمەت و بەرەکەتێکی بەیان لەگەردایە شتی وانیە. جا مامۆستا لە لایەنی ئیمانیەوە باسی بکەم ئەمن لە حەدیسی تۆزەک خراپ بووم یعنی ئاستم لە حەدیسی لاواز بوو هەمیش بەلامەوە لەبەرکردن و خەریکبوونی تۆزەک زەحمەت بوو لەبەر ئەوەشی عەرەبیەکەم زۆر لاوازە من لۆیا زۆر کەم خەریکی بوویمە یان ئەگەر خەریکیشی بووم زۆرم بەلاوە زەحمەت بووە. ئەوجا بە واستای زومەکانی تو کە وابزانم بەس لە زومەکانی تو حەدیسمان پێ لەبەرەکەی یعنی زۆر گۆڕانکاری لەو بیرکردنەوەی من ڕووی دایە بەرامبەر بە حەدیسی هەم حەزەکەم زۆر بەلایەوە زیاد بووە هەمیش ئەوەی کەوا هەر حەدیسەک لەوەی کەوا ئەتوو لەمە هەرد بژاردیە هەر یەکەشیان وانەکی تایبەت بووە یعنی هەر یەکێک لەو حەدیسانە سبحان الله زۆر زۆر کاریگەریان هەبووە لەسەرم و زۆریش حەزم بەرامبەری زیاد بووە و زۆریش ئاستانە یان ئێستا زۆر زۆر لە کنم ئاستان بۆ بەوەی حەدیسی لەبەر بکەم و و ئینشاءاللە خەمەکی باشێکی لێ خۆم لەوە ئینشاءاللە لە هەوڵی دابم لۆ لەبەرکردنیان و تەطبیقکردنیشی بە پشتیوانی خوای گەورە. ئەوجا مامۆستا یەک شتی زۆر زۆر تایبەت یعنی هەر ئەوەندە تایبەتە نەوتەوە چونکە ئەمن بەلایانی کەم 5 ساڵ 6 ساڵابی بەدەستیەوە ئەناڵینم. بەس الحمدللە بە واستای تو چاکم کرد. ئەویش ئەزانی چ بووە مامۆستا؟ ئەمن لەوەتەی فامم کردیا یعنی تقریبا ئەتو لە 12 ساڵیەوە لە 13 ساڵیەوە حسابی بکە هەتاوەکو ئەو تەمەنەی ژیانم هەتاوەکو ئەو دەقیەی ژیانم هیچ ڕۆژێک نەبووە ئەمن لە هەوڵ و لە بیرکردنەوەی ئەوەیدا نەبووبم کەوا بمەوێ بەیانیەکەی زوو هەربستم. سبحان اللە قەت قەت نەمتانیە یانی ئەگەر تانی بیتیشم ئەو پەڕی کاتێک زۆر بەزەو بیمە یانی زۆر زۆر بەستەختی هەوڵم نوێدا ئەو پەڕی ئاخر زۆرەکەی وەربگرم. ئەمن لەوانەیە زۆر زۆر بە زەحمەت یەک هەفتە تانی بیتم بەرداوام لەسەر زوو هەستان لە خەوێ، ئەویش زۆر زۆر بە زەحمەت، یان ئەگەر هەریش ستابم ئیستفادەم لە بەرەکەتی ئەو بەیانیەی نەکردیا چونکە زۆر لەکەم زەحمەت بووە. بەس سبحان الله مامۆستا لەگەر ینی بە فەزلی خوای گەورە و پاشویستی رب العالمین و بە وتە نازدارەکانی مامۆستا سدیقی کە وابزانم باسی ئەو بابەتەشی نەکرد بەس هەندێک کلیلی باس کرد کە بووە گۆڕانکاری لە ئەو فکرکردنەوەی من کە بتانم بمەوێ لە خەوێ هەلبستم بەیانیان زوو و قسەکانی بەڕێزیشت و ئەو زوومە نازدارانەی کە واتفی کێوێ لە بەیانیان یعنی هۆکاری ئەوەی بووە من بەیانیان نەک ساعت 6:30، ساعت 5:30 الحمدلله بەخەبەر دەم. یعنی هەموو ڕۆژانە هەتا ئەو شەوانەی کەوا درەنگیش ئەنوم، یعنی زۆربەی هەر زۆری شەوەکان هەر ساعت 12یان پاشکی 12یان و ئەو شەوانەی کەوا ساعت 1 و 2 هەتا ساعت 3، بەس لە سێیەکەی گەڕێەوە خەتەر، هەتا ئەو شەوانەی کەوا درەنگیش ئەنوم ئەمن یعنی ئەو ئیرادەیەم لە بۆ دروست بووە کەوا بتوانم بەیانیان ساعت 5:30 بەخەبەر بێم. الحمدلله ئەوەش لە فەزڵی خوای گەورەیە، الحمدلله ثم الحمدلله. یعنی ماشاءالله مامۆستا هێشتا هەر شەوە، دنیا هەر تاریکە، بەیانی دانەهات یعنی ڕۆژ هەر نەهاتیا، ئەمن هەست بە بەرەکەت و بە ڕەحمەتی ئەو ڕۆژەیەکەم، هەست بە بەرەکەتی ئەو بەیانی ئەکەم کە لە خەوێ هەستایمە. ئەوەش بە تایبەتی مامۆستا هۆکارەکەی زوومەکانی تو بووە، یعنی پاشی قسەکانی مامۆستا سدیق و قسەی تو هەندێک هۆکاری دیش و ئەوانە بەعام، بەڵام زوومە بەیانیانەکانی تو کاریگەریەکی زۆری هەبووە و هۆکارێکی زۆر گەورەش بووە لەوەی ئەمن بتوانم بەیانیان لە خەوێ هەستم. ئیشەکم هەبیتن خۆمی پێوە خەریک بکەم کە هەم ئیستیفادەی لە دنیام هەبیتن، هەمیش ئیستیفادەی لە بۆ قیامەتم هەبیتن، ئەویش دومەکانی جەنابت بووە. ئەوجا ئەگەر بەیانیانی زوو لە خەو هەستابم پێشتر، یعنی زۆر بە قال بە چویگرانەوە لە خەوێ هەردەستام یان زوو خۆم لێ دەکەتەوە خۆم دەهاتەوە ئەوانە، بەس ئێستا کە لە خەوێ هەردەستم ئەوە ئیست کە تاعەت و عیبادەتەکەی خۆم ئینشاءاللە ئەنجام یەدەم. پاش تیوی زومەکانی تو نەیە لە زومەکانی تو هەم لە بۆ دنیای هەم لە بۆ قیامەتی شادەی هەیە. جا ئەوەشە وا ئەکاتن هەم بەرەکەت و ڕەحمەتی ئەو بەیانیە لە بۆ بێتن، هەمیش خەوەکەن ئەڕواتەوە، هەم ئیستفادەی لێ ئەکەین، هەم مێشکم چالاک بووە لە بۆ دەشت و شتی دیکە. یعنی مامۆستا باوەڕ ناکەی بەس قەناعەت بکە، ئەمن چەند ساڵەکی زۆر زۆر زۆرە بەدەست ئەو مشکیلەی ئەناڵینم، بەس ئێستا مانگێک زیاترە ئەمن بەیانیان لە تایمی خۆم هەردەستم لە فەزڵی خوای گەورە الحمدللە، ئەوەش لە بۆ دوای فەزڵی رب العالمین و دوای ویستی خوای پەروەردگار لە بۆ ئەو یارمەتیەی تۆ گەڕینمەوە کەوا بەیانیان ئەو زومەی دائەنێی، یعنی بە جدی زۆر زۆر کاریگەری هەیە مامۆستا. بەخۆت نازانم هەستت پێ کردیە یان نا، ئەگەر فکرت لێ کردیتەوە نازانم، بەس باوەڕ بکە گۆڕانکاری زۆر لە ژیانی خەڵکی ڕوودەدای بە واسطەی ئەو زومەی، یعنی ژیانی خەڵکی بە تەواوەتی دەگۆڕی ئەتوو بە واسطەی ئەو زومەی بەیانیان. هەر یەک لەوانە لە خەو هەستانی من لە بەیانیان ئەوە معجیزەک بە ڕوویدایە. یعنی ئێستاش برایەکانم هەی کاتێک پێیان دەرێم ئەم سبەینا زوو لە خەوی هەردەستم باوەڕ ناکەن، کە ئەرێ ساعت 5:30 ساعت 6 6:30 لە خەوی هەردەستم ئێستاش باوەڕ ناکەن، گەمەم پێ ئەکەن وارن فێری لە ماکەی. یان کاتێک خوشک و براکانم دێنەوە لە ماری مە ئەنون ئەبینن پاش نوێژ سبەینێش هەر بە خەبەرم، یعنی زۆر تەواوان ماینە، زۆر سەرسوڕمان ئەمینن لەوەی کەوا ئەمن لە ئاستێکی ئەوەندە خراپ خەوم ئەوەندە گران بووە، بەیانیان ئەوەندە درەنگ لە خەوێ هەڵدەستام یان شەوان درەنگ دەنووستم، ئێستا time و بەرنامەی من هەموو ڕێک بوویتەوە، شەوان زووتر لە جاران ئەنووم و سبەینان زووتر هەرستم، یعنی تەوەقع ناکەن ئەرێ نیاز شێت بوو یان گۆڕانکاریەکی زۆر گەورە لە تۆدا ڕوویدایە. جا الحمدلله یعنی مامۆستا ئومێدەکەم بەردەوامی لەسەر ئەو زمە بەیانیانەت هەبیتن و بە تایبەتیش هەموو ڕۆژێ هەبیتن، لۆ ئەوەی ئەو بەرنامەی خەڵکی دیکەش بە تەواوی ڕێک ببتەوە. یعنی ڕۆژە ئەو ڕۆژانی کەوا زوو من هەیە ئەوە هیچ هەڵدەستین، بەڵام ئەو ڕۆژانەشی کەوا زوو من نییە وا لە ئەو خەڵکەی بکەی کەوا دێتە زوومەکان ئەو ئیرادەیان لە بۆ دروست ببیسن کەوا ئەو ڕۆژانەشی زۆر من نییە هەر لە تایمی خۆیان هەروسن و نەدەنە دوو تەمەڵی. زازومەکانی تو ئەوەی زۆر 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 جوانە ئەو شتی تێدا، یعنی وات لەکە لەو تەمەڵی بە دووربی ئەو کاتانەی کەوا ئەتوو تااقەتی هیچت نییە یان زۆر بێ تااقەتی و دەتەوێت بنوویەوە یان ئەوە تا خۆبەشتی دیکە خەریک بکەی، ئەتوو ئەو گۆڕانکاریت لەوەدا زۆر دروست کردە، هەم لە زوومی بەیانیان سەعی، هەم لە زوومی بەیانیان عەفو، هەمیش لە زوومە سەعیەکەی. جا داواکارم بەردەوام بی انشاءاللە، خوای گەورە سەرفرازت بکا، خوای گەورە لێت ڕازی بی یا ڕەبی انشاءاللە، جێگا و مەکانت ناوەندی بەهەشتە فردەوسی عەلا بی یا ڕەبی. خوای گەورە سەلامەت و تەندروستت بکا. پاداشتم گۆشتمان بە هیچ پێ نادرێتەوە ئیلا بەوەی نەبی کە دوعای خێرتان لەبۆ بکەین. والسلام علیکم ورحمة الله وبرکاته.